پارێزگاری دهۆک دکتۆر عەلی تەتەر ماوەی سێ ڕۆژە بە سەرۆکایەتی شاندێک لە واشنگتۆن و ڕاستپاردەی کۆشکی سپی خۆشحاڵی کردووە کە هەڵگری سڵاوی سەرۆک بایدن بۆ ڕێبەرایەتی سیاسی کوردستان بگشتی و بە تایبەتی سەرۆک بارزانی بێت. زۆر خۆش بە تایبەت من دەمێ یعنی هەند جوان بەحسکردن و بەحسێ پرزیدنت بایدنی کردن و عطفەکە زۆر تایبەتە هەیە بۆ گەلی کوردستانی و تایبەت بۆ جەنابی سەرۆکی و بۆ ئایلاوی یعنی حتی گودناوی نەویە توژی هەم یاش بەرە بۆمە هەستەکە خۆش بوو کومە ئەحساس کرد سەرۆکی مەسترین و پێسترین دەولەتە جیهانی دووستێمەیە و خەمخورێمەیە و یەتزرەمەدا. پارێزگای دهۆک و باژێری گوێنزڤیل لە ویلایەتی فلۆریدا پەیماننامەی دەستە خوشک مۆڕ دەکەن و پارێزگاری دهۆک بەم جۆرە باس لە قازانجەکانی ئەو هەنگاوە دەکات. محاولی که این ترون نشتنه خود گل واده کو هر اصاد روی بری گشتی گشت و گزار ده حاضر بید نوینر تندرستی ده حاضر بید و نوینر زانکواجی ده حاضر بیدن الوار رو نشتنه ده هم ده محاولی که این بزاین چه وادش این هاری کاریت ولایت فلوریدا بو پارزگاه ده گرا کشید. روبینا عزیز نوینری اشور یکن لپارلمانی کردستان اندامی شاندکه او باز لوده کاد که امریکا یکن وێڕای ستایشی پێکەوە ژیانی ئاشتیانەی کوردستان ڕاستپاردان ئەوەیە کە پێکهاتەکان لە شوێنی خۆیان بمێننەوە. بتأكيد أمريكي أوان رج سروي إيكي بون كو خلقي ملجي خو بن بزفرن جي وارد خو و تأكيد سروي إيكي تكرن كل جي خو بمينن أفا جي هنگويا دا كو ديمغرافيا ما بزر نبي تنميش خلقي أصيلي كردستانينا. دکتۆر تەتەر ئاشکرای کرد ئەمریکاییەکان داوای یەکڕیزیان لە هێزە سیاسیەکانی کوردستان کردووە. ڕاستپاردەوە بوو هێز و لایەنە سیاسی ژیاو بکو یەک کوردی کو یەک دەنگ و یەک هەلویز بن. شاندەکە لە واشنگتۆن جیا لە کۆشکی سپی کۆنگرە و وەزارەتی دەرەوە لەگەڵ تینگ تانکەکان و پەیمانگاکانیش کۆبوونەتەوە و بڕیارە لە درێژەی گەشتەکاندا سەردانی ویلایەتەکانی تێنسی فلۆریدا و میشیگان بکەن و لە ویلایەتانە لەگەڵ ڕەوەندی کوردستانی کۆ ببنەوە. ئەو پێکەوە ژیانە ئاشتی خوازانەیە کە لە کوردستان لە گۆڕەیە بۆتە هۆکاری ئەوەی کە پێگەی کوردستان لە ئاستی نێودەوڵەتیدا بەهێز بکات و لەلایەکی دیکەشەوە بەردەوام لە پایتەختی بڕیاری جیهان لە واشنگتۆنەوە پشتیوانی و سۆز بۆ کوردستان دووپات بکرێتەوە. مستر کورد، کوردستان تیوی، واشنگتن.